غزه شوێکی سەختی لەژێر هێرش و بردوومانی سوپای ئیسرائیل دەتێپەڕا. سوپای ئیسرائیل دەڵێت سەد فڕۆکە بەشداریان لە هێرشەکاندا کردووە و 150 ئامانجیان بردوومان کردووە. دانیال هاگاری و تەبێژی سوپای ئیسرائیل رایگەیاندووە شەوی ڕابردوو زنجیرەیەک هێرشی ئاسمانی توندیان کردوتە سەرکردی غەزە و لە ڕێگەی سەد فڕۆکەوە 150 ئامانجیان بردوومان کردووە. ئاماژەی بۆش کردووە شەوی ڕابردوو هێزێکی سوپای ئیسرائیل چووەتە ناو باکووری کەرتی غەزە و هێشتا لەوێ جێگیرن و نەگەڕاونەتەوە. وتیشی ژمارەیەک لە سەرکردەکانی حەماس لە هێرشەکانی شەوی ڕابردوودا کوژراون. لە بەرامبەریشدا حەماس لە ڕاگەیەنراوێکدا بڵاوی کردەوە چەکدارەکانیان بە هەموو تواناکانیانەوە ئامادەن بۆ ڕووبەڕووبوونەوەی هێرشەکانی سوپای ئیسرائیل. لەو چوارچێوەشدا شەوی ڕابردوو شکستیان بە هێرشی زەمینی سوپای ئیسرائیل لە سێ قۆڵەوە بۆ سەر غەزە هێناوە و زیانی زۆریان پێگەیاندوو. حماس ئاشکراشی کردووە سوپای ئیسرائیل کەوتونەتە ناو بۆسەی چەکدارەکانیان و موشەکی کۆڕنتیشیان بۆ لێدان لە تانکە ئیسرائیلیەکان بەکارهێناوە. ئەوە لە کاتێکدایە کە شەوی ڕابردوو غەزە شەوێکی قورسی لە ماوەی 22 ڕۆژی ڕابردوودا تێپەڕان کە بەهۆی هێرشەکان و هێڵەکانی ئینتەرنێت و تەلەفۆن پەکیان کەوتو ئەو کارەبایەش کە هەیان بوو کوژایەوە. لای خۆیەوە ڕێکخراوی مانگی سووری فەڵەستینی ڕایگەیاندووە بەهۆی پشڕانی ئینتەرنێت و تەلەفۆن زیاتر لە 2 ملیۆن هاوڵاتی پەیوەندیان لەگەڵ جیهانی دەرەوە نەماوە. ئەوە جگە لەوەی کاری تیمەکانی فریاکەوتن قورس بووە و پەکی کەوتووە. هاوکات ڕێکخراوی تەندروستی جیهانی بڵاوی کردەوە پەیوەندیان لەگەڵ کارمەندەکانیان لە غەزە پچڕاوە. لە بەرەبەیانی ڕۆژی شەشی ئەم مانگەوە شەڕ و هێرشی ئاسمانی و بردوومان لە نێوان حەماس و ئیسرائیل دەستی پێکردووە و تاکو ئێستا زیاتر لە 7300 کەس لە غەزە کوژراون. لەو ژمارەش 4600 کەسیان ژن و منداڵن. لە بەرامبەریشدا زیاتر لە 1400 کەس لە ئیسرائیل کوژراون. لەو ژمارەش 311 کەسیان سەربازن.